گەلی کوردی هەژار بووی بەداری ڕیشەدار، بۆ گەلی کوردی هەژار بووی بەداری ڕیشەدار. کوردستان بە ناوی تۆ دەرکەون لە هەر دیار، کوردستان بە ناوی تۆ دەرکەون لە هەر دیار. ناوێنەی تۆمان هەبێ نامری. ئافەرین قازی محەممەد ئافەرین، ئافەرین ئەی پێشەوەی کورد ئافەرین. تاوێنەی تۆمان هەبێ نامری. ئافەرین قازی محەممەد ئافەرین، ئافەرین ئەی پێشەوەی کورد ئافەرین. بۆ خەباتی خەڵکی کورد گیانی خۆتت کرد بە پر، بۆ خەباتی خەڵکی کورد گیانی خۆتت کرد بە کورد. تۆ لە مێژوودا ناوی کوردی زیندوو کرد، ناوی تۆ لە مێژوودا ناوی کوردی زیندوو کرد. تاوێنەی تۆمان هەبێ نامری. ئافەرین قازی محەممەد ئافەرین، ئافەرین ئەی پێشەوەی کورد ئافەرین. ئافەرین قازی محەممەد ئافەرین، ئافەرین ئەی پێشەوەی کورد ئافەرین. بەداخەوە کات نەماوە، ئەوەش دیارە سوودی ئێمە نییە، چونکو پۆلیس هاتووە وتوێتێ بێ سالۆنەکە سەعاتی 12 بەجێ بێڵن. جا کاتێکی زۆر کەمە، هەڵی 20 دقیقەیە. من پێم وابێ باشترە بە هەڵپەڕکێتان پێخۆشە یا گۆرانی من نەخۆ؟ هەڵپەڕکێ نا نا.